اليوم هي مؤسسة عراقية. بەر لە سەردانە چاوەڕوانکراوەکەی حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق بۆ ئەمریکا، جۆ بایدن جێگری سەرۆکی ئەمریکا وتارێکی لەبارەی سیاسەتی وڵاتەکەی لە عێراق پێشکەش کرد و تیایدا ستایشی هێزەکانی پێشمەرگە و حکوومەتی نوێی عێراقی کرد لە بەرەنگاربوونەوەی چەکدارانی داعش. جۆ بایدن ڕایگەیاند، گەندەڵی و تایەفەگەری هۆکاری داڕمانی سوپای عێراق و کەوتنی شاری موسڵ بوون لە مانگی حوزەیرانی ڕابردوودا. وتیشی، بەهۆی هێرشەکانی هاوپەیمانانەوە، تواناکانی داعش بەرەو لاوازبوون دەڕوات و ژمارەیەکی زۆر لە فەرماندە گەورە و بەناوبانگەکانیشیان کوژراون. جێگری سەرۆکی ئەمریکا ئاماژەی بەوەشکرد، سەرکەوتنی هێزە عێراقییەکان لە شەڕی تکریتدا ئەرکی نوێ بەدوای خۆیدا دەهێنێت، وتیشی، پێویستە سوننەکان لە ئۆپراسیۆنە سەربازییەکاندا بەشدارییان پێبکرێت. باسیشی لەو ڕێوشوێنانە کرد کە حەیدەر عەبادی بۆ دەرکردنی میلیشیا چەکدارییەکان لە شاری تکریتدا گرتوویەتیەبەر. باسی لەوەش کرد، حکوومەتی واشنتن 100 ملیۆن پارچە چەک و کەلوپەلی سەربازی داوەتە بەغدا و لە مانگی ئەیلوولی داهاتووشدا سەدان مووشەک و زریپۆشی سەربازی دیکە ڕەوانەی عێراق دەکات. لە بەشێکی تری وتەکەیدا جۆ بایدن ڕایگەیاند، خواستی ئەمریکا هەمان خواستی گەلی عێراقە. ئەمریکا عێراقێکی فیدراڵی و حکوومەتێکی دەوێت سەرجەم پێکهاتەکان تیایدا بەشدار بن، تاکیدیشی کردەوە، بەبێ بوونی حکوومەتێکی یەکگرتوو ئەستەمە داعش لەناو ببرێت. جێگری سەرۆکی ئەمریکا ستایشی هێزی پێشمەرگەی کوردستانی کرد کە توانیویەتی بەشێکی زۆر لەو ناوچانە کۆنترۆڵ بکاتەوە کە پێشتر چەکدارانی داعش دەستی بەسەردا گرتبوون. سەبارەت بە ئۆپراسیۆنی تکریت و بەشداریی ئەمریکا لە ئۆپراسیۆنەکەدا، بایدن ئاشکرای کرد، لەسەر داوای حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق بەشداریان لە ئۆپراسیۆنەکەدا کردووە. وتیشی ئەمریکا مەرجی ئەوەی دانابوو کە دەبێت سەرجەم هێزە عێراقیەکان لە ناو ئۆپراسیۆنەکەدا بەشدار بن و لە ژێر فەرمانی سوپای عێراقدا بن. وتیشی سیاسەتەکانی حکوومەتی پێشووی عێراق زیانی زۆری بە یەکێتی و ئاسایشی پێکهاتەکانی کورد و سوننە و شیعەی عێراق گەیاندووە، بەڵام هەڕەشەکانی داعش عێراقیەکانی بە هەموو پێکهاتەکانیەوە یەکخست. جۆ بایدن ئاماژەی بەوەشدا، لە دوای چەندین گفتوگۆی سەخت حکوومەتی نوێی عێراق پێکهێنرا و سەرکردە عێراقییەکانیش رێکەوتن لەسەر پێویستی گۆڕینی سەرۆکەکانی پەرلەمان و حکومەت و پێکهێنانی حکومەتێک کە بتوانێت سیستمی فیدراڵی بە شێوەیەکی باشتر بچەسپێنێت. جێگری سەرۆکی ئەمریکا ئاشکرایکرد، حەیدەر عەبادی لە هەوڵی باشترکردنی پەیوەندییەکانێتی لەگەڵ وڵاتانی دراوسێ، لەو چوارچێوەیشدا باسی لەوە کرد کە عەرەبستانی سعودی بەنیازە لە ئایندەیەکی نزیکدا باڵیۆزخانە لە بەغدا بکاتەوە. لە کۆتایی وتەکەیدا جێگری سەرۆکی ئەمریکا ڕایگەیاند، عێراقییەکان ڕێگەیەکی دوور و درێژیان لەبەردەمدایە و سەرکەوتن و شکست تەنها لە دەستی عێراقییەکان خۆیاندایە. وتارەکەی بایدن لە کاتێکدایە، چاوەڕوان دەکرێت حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق بە یاوەری ئیبراهیم جەعفەری وەزیری دەرەوە سەردانی واشنتۆن بکات. بڕیارە لە سەردانەکەیدا عەبادی لەگەڵ باراک ئۆباما کۆببێتەوە و داوای پشتگیری زیاتر لە حکومەتی واشنتۆن بکات. کاروان شێخ موحسین، ئێن ئاڕ تی.